زوکات تان باش بەخێر بێنەوە بۆ گفتوگوۆیەکی تر لەگەڵ کەسایەتێکی سیاسی و نووسەر و ڕووناکبیرێکی ناسراوی ڕۆژهەڵاتی کوردستان کاک ئێرفان ڕەهنمون. کاک ئێرفان ڕەهنمون سەبارەت بە پرسە گرنگەکانی ڕۆژهەڵاتی کوردستان خاوەن بیرووڕای خۆیەتی و زۆر جار لەسەر مژارە سیاسی و کۆمەڵایەتیەکان بابەتی نووسیوە. کاک ئێرفان بەخێر بێ بۆ ئەم گفتوگوۆیە. زۆر سپاس کاک جەماڵی هێژە، زۆر سپاس بۆ بانگێشکردنی من بۆ ئەم گفتوگۆیە. ڕزتێ زۆر سپاس. پاس دەکەم. لە بەرەبەری یادی 75 ساڵی کۆماری کوردستان نزیک دەبینەوە. ئەگەر بمانەوێت بەراوردێک بکەین لەگەڵ حیزبی دیموکراتی کوردستانی سەردەمی کۆماری کوردستان بە ڕێبەرایەتی پێشەوا قازی محەممەد لەگەڵ حیزبی دیموکرات لەو قۆناغی ئێستادا چۆنی هەڵدەسەنگێنن؟ لە ڕاستیدا من پێم وایە ئێستاش حزبی دیموکرات و هەموو نەتەوە خوازان و سەربەخۆی خوازانی کورد هەر پەیڕەوی حەزەتی پێشەوان وەکو دانا و حەکیمێک و وەکو پێشەوایەکی کورد. بەڵام لە ڕاستیە پاش کۆماری کوردستان ئێمە دابڕانێک لە مێژووی خۆماندا دەبینین، یعنی لە دەورانی قاجە لە زمانی ڕەزاشاوە دەوڵەت میلەتەکان تاسیسە بن، دەوڵەت میلەتی ئێران تاسیسە بێ و هێرش دەکرێت سەر کوردستان. لە مەهاباد و لە ناوچەی موکریان پێشەوا قازی محەممەد و کۆمەڵی ژێکاف دەرفەتێک دەخۆزنەوە بە هۆی جەنگی جەهانی دووهەمەوە و کۆمارێکی کوردستان ئاوا دەکەن کە ئەو کۆمارە کۆمارێکی سەربەخۆی خوازانە بووەوە. لە ڕاستیدا بیری عشراقی و دانایی پێشەوا قازی محەممەد کە خۆی سەر بە تەریقەتی نەقشبەندی بوو ئەو کۆمارە بە فکر و بە ئەندێشەی کوردی بنیاد دەنێ. و ئەگەر تەماشای ڕۆژنامەی کوردستان بکەین ئێمە هیچ ئیدئۆلۆژیەکی هاوردە بەتایبەتی کۆمونیزم لە ناو ڕۆژنامەی کوردستانە نابینین. و لە ڕاستیە کۆماری کوردستان هەڵقوڵاوی مێژوو و هەڵقوڵاوی دانایی کوردەکە لە زەردەشتەوە دەستی پێکردووە تا تەریقەتی نەقشبەندی هاتووە و تا بڵێن ئەو کاتە بڵێن تا مەولانا خالیدی نەقشبەندی. بەڵام پاش کۆماری کوردستان شەپۆلێکی وێرانکەر دێتە ڕۆژهەڵاتی ناوەڕاست و دێتە کوردستان، ئەویش مارکسیزمی ئۆرتۆدۆکسە و تەواوی بزوتنەوەی کورد دەتوانین بڵێن بەلاڕێدا دەبات. و هەر لەسەر ئەو بنەمایە ئێمە دەبینین کە دواتر ناوی حزبی دیموکرات دەگۆڕێ بۆ حزبی دیموکراتی کوردستانی ئێران. ئێرانی پێزیاد دەکرێ و مەسلەی ئۆتۆنۆمی دێتە نێو بەرنامەی حزبی دیموکراتەوە کە لە ڕاستیە ئەمە پەیوەندی بە یەکێتی سۆڤیەتەوە بووە، یانی یەکێتی سۆڤیەت هەوڵی داوە کە بە قسەی خۆیان تێزێکیان هەبوو کە لە بزووتنەوەی ڕزگاری خوازی گەلانی بندەست یارمەتیان بدەن بۆ ئەوە کە پەیوەستیان بکەن بە یەکێتی سۆڤیەتەوە. و لەسەر ئەو بنەمایە کە کوردستانیش بیبێ بە کۆمارێکی خودمختار لە یەکێتی سۆڤیەت، ئەو ئەندیشەیە هاتە ناو حزبی دیموکرات. و ئێمە دوو دانە قاسملوومان هەیە، من زۆر جار باسم کردووە. قاسملوو لە دەورانی لاوێتیدا و لە دەورانی ناکامڵیە دەکەوێتە ژێر کاریگەری حزبی توودە و تەنانە دەبێت بە ئەندامی حزبی توودە. و دوای ئەوە کە دەگەڕێتەوە ئێران بە شێوەیەکی نهێنی و دەچێتە ماڵی پێشەوا لەگەڵ حزب و بیری پێشەوا ئاشنا دەبێ و پەیوەندی تەشکیلاتی حزبی دیموکرات لەگەڵ حزبی توودەدا دەپچڕێ. و بەهێنانی تزی سوسیالیزمی دیموکراتیک لە ڕاستیدا مەرزبەندیەک دەکات لەگەڵ بیروبۆچینی حزبی دیموکرات، لەگەڵ چریکای فەدایی خەلق و هەروە حزبی توودە و مارکسیزمی ئۆرتۆدۆکسی مەوجود. و دواتر کە دکتۆر قاسملوو شەهید دەبێ ڕێبەری بەناوبانگ کاک دکتۆر سەعید جڵەوی شۆڕشی ڕۆژهەڵات بەدەستەوە دەگرێ، ئێمە دەبینین گوتاری نەتەوە خوازانی حزبی دیموکرات پڕ ڕەنگ تر دەبێ. و ئەگەر هات بە دکتۆر سەعید بمایە، من پێم وایە کە حزبی دیموکرات گۆڕانی بەسەر دروشمی ستراتیژیکی خۆی دادەهێنە. ئەو حزبی دیموکراتی کە ئێستا ئێمە هەمانە و دوو بەشەوە ئێمە ئاواتخواز بووین کە لە دوو ڕێبەندانە بێتەوە بە یەک، ئێستا کە نەبووە هیواداری نەورۆزا ببێتەوە بە یەک، درێژەدەری هەمان ڕێبازی پێشەوایە. بەڵام من پێم باشە کە پێداچوونەوەیەک بە بەرنامەی خۆیدا بکا. و ئەگەر تەنانە سەربەخۆیش ناکا بە ڕێبازی حزبی دیموکرات، لانی کەم مافی دیاریکردنی چارەنووس بێنێتە ناو بەرنامەی خۆیەوە. یانی ئێمە وەکو حزب یا وەکو ئەکتەرە سیاسیەکان وەکو چالاکە سیاسیەکان بۆمان نییە کە بۆچوونی خۆمان بەسەر نەتەوەکەمانە بسەبێنین. بەڵام ئەگەر کوردستانی ڕۆژهەڵات ڕزگار بوو، باشترین کار ئەوەیە کە مەسەلەی چارەنووس، دیاریکردنی چارەنووس بخەینە دەنگدانەوە. و لەو دەنگدانەدایە کە خەڵکی کورد هەڵەبژێرن. و من پێم وایە خەڵکی کورد ئیتر بێزار بوون لە کۆیلەیی. و ئەگەر دەنگدانێکی
پاکو خاوێن لە ڕۆژهەڵاتی کوردستان ڕاپرسیەک بێتە ئاراوە. من دڵنیام کە خەڵکی کورد دەنگ بە سەربەخۆی کوردستان دەدەن. لە 75 ساڵی ڕابردوودا بەرنامەی حیزبی دموکرات ئاڵوگۆڕی بەسەردەهاتووە. لە سەردەمی پێشەوادا کۆمارێکی دموکراتیک ڕاگەیەندرا. دواتر لە سەردەمی دکتۆر قاسملوودا داوای خودمختاری بۆ ڕۆژهەڵاتی کوردستان کرا. لە دوای دکتۆر قاسملووش حیزبی دموکراتی کوردستان هەروەها ئاماژەت پێکرد کە ئێستا دابەش بۆ بەسەر دوو لایەندا داوای فدرالی بۆ داهاتووی ئێران و ئەگەر ببوونجێ لە چوارچێوەی حکوومەتێکی فدرالدا حکوومەتێکی ناوچەویش بۆ ڕۆژهەڵاتی کوردستان ڕابگەیەندرێت کە حەدەک دەڵێ کۆمارێکی دموکراتیکی کورد لە چوارچێوەی ئێرانێکی فدرالدا. بۆچی ئەم گۆرانە ستراتیژیە لە ماوەی 75 ساڵی ڕابردوودا دروست بۆ لە جیاتی ئەوەی کە حیزبی دموکرات بەردەوام بایە لەسەر ستراتیژی سەرەکی کە هەمان ڕاگەیەندنی کۆماری کوردستانە وەکو وڵاتێکی سەربەخۆ؟ دەگەڕێتەوە بۆ ئەوەی کە لە پرسیاری پێشووە وەڵام داوە، ئەو مەوجە کە دێت، یعنی پارادایمی زاڵە بێ بە سۆسیالیزم و جیهان بەسەر دوو بلۆکە دابەش دەبێ، ڕاستیەکەی زۆر زۆر سەختە کە هێزێ بتوانێت خۆی ڕابگرێ و حزبی دموکرات توانی خۆی ڕابگرێ. و دکتۆر قاسملوو هات بەهێنانی سۆسیالیزمی دموکراتیک ئەو مەرزبەندیە کرد تۆ کە لە ناو حوزەیەکە ئێستا مەسەلەن پارادایمی زاڵ دموکراسیە. حتا جمهوری اسلامی ژەڵێ من باوەڕمان بە دەنگی خەڵک هەیە. تەماشاگە جمهوری اسلامی کە باوەڕی بە هیچ شتێکی خەڵک نییە، بە دەنگدان نییە، بەڵام چونکە پارادایمی زاڵ دموکراسیە، جمهوری اسلامیش ناچارە بە جۆرێک هەڵبژارنی ڕووالەتی ئەنجام داوە خۆی لەگەڵ ئەو مەوجە جیهانیە بگونجێنێ. دەقیقەن لەو سەردەمەشە ئەوە هات بۆ ئاراوە. بەڵام حزبی دموکرات توانی ئاڵای پێشەوە قازی محەممەد کە مافی دیاریکردنی چارەنووسە و حزبێکی نەتەوەییە شکاوە ڕابگرێت. دکتۆر قاسملوو هەمیشە باسی ئەوەی دەکرد کە ئێمە نە حزبێکی سۆسیالیستین و نە حزبێکی کۆمونیستین و نە حزبێکی مارکسیستین. چونکە ئەگەر حزبی مارکسیستی بوونایە ئێمە ئاهاتین حزبەکەمان ناونە حزبی کۆمونیستی کوردستان. و ئەگەر دکتۆر قاسملوو لەسەر ئەو بنەمایە بڕۆشتایە، تەبیعەتەن دکتۆر قاسملوو دەیتوانێت حزبێک دروست کات. ئینسانێک بوو کە توانایی هەبوو لە هەر بڕوویەکەوە کە حزبێکی تازە دروستکە. و ئەگەر هات بە حزبێکی تازە دروستکە، تەبیعەتەن حزبی دموکرات پێم وایە ئێستا ئەو پێگەی ئێستای نەبوو. بۆیە ئەو مەوجە هات هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاستی تەنیەوە و تۆ تەماشاکەی لەو سەردەما باکووری ئەفریقا و هەموو زووتنەوە ڕزگاری خواردەکان بە چەشنێک لەژێر کاریگەری ئەو تەوژمەی مارکسیزمی ئۆرتۆدۆکسا بوون. و یەکێک لە دەلیلەکانی دیکەشی ئەوە بوو کە ئەمریکا هەمیشە، ئەمریکا و ئینگلیز و وڵاتانی ئەوروپایی، بڵێن وڵاتانی ئیمپریالیستی، هەمیشە پشتیوانیان لە پاشاکان و لە دیکتاتۆرەکان لە ڕۆژهەڵاتی نابینا دەکرد. بۆ نمونە لە شای ئێران، لە دەوڵەتە پادشایەکان لە عێراقا و لە باکووری ئەفریقا لە ئیمپریالیزمی ئینگلستان و فەرەنسا پشتیوانیان دەکرد. ئەوەش هۆکارێکی دیکە. بەڵام من پێم وایە ئێستا کە شەپۆلی مارکسیزمی ئۆرتۆدۆکس نەماوە و کۆمونیزم لە کولیەتی خۆیان لە هەموو جیهانە شکستی خواردووە و ئێمە ئێستا هیچ سیستمێکی کۆمونیستیمان نییە کە ڕەنگوبۆی واقعی کۆمونیستی بێ. نە لە کوبا کۆمونیزمی واقعیە کە دەوڵەتێکی یوراسیە و هەروەها لە کوڕەی شمالی کەسەن کۆمیدیایە. بۆیە ئێستا زەمینە خۆش بۆ ئەوەی کە ئێمە بگەڕێنەوە بۆ ڕیشەکانی خۆمان. ڕیشەی ئێمە لە ناو حکمەت و لە ناو دانایی کوردیدایە کە لە زەردەشتەوە دەستی پێکردووە، هاتۆتە ناو کەلامی یاری، دوایی هاتۆتە ناو تەریقەتی نەقشبەندی و ئابەو شێوەیە درێژ بۆتەوە. و بۆیە ئێمە ئێستا لە قەیرانێکی قوڵی گفتمانی و وێژمانیە دەژین. بۆیە پێویستە بگەڕێنەوە سەر ڕیشەکانی خۆمان. و پێشەوا قازی محەممەد دوایین دانا و دوایین حەکیمی کورد بوو کە ئێمە دەتوانین بگەڕێنەوە بۆ ئەندێشەکانی و بگەڕێنەوە بۆ ڕێبازەکەی. ئەگەر بگەڕێنەوە بۆ ئەو ڕێبازە، من پێم وایە ئێمە دەتوانین لە کۆیلایەتی بچینە دەرەوە، دەتوانین چارەنووسی خۆمان دیاری بکەین. باشە، ئەگەر بمان هەوێ باسی ساڵانی 50 بکەین لەو سەردەمەی کە دکتۆر قاسملوو بە کردەوە حیزبی دیموکراتیک کوردستانی زیندوو کردەوە و لە سەردەمی شادا خەباتی سیاسی دەستی پێکردەوە لە ڕۆژهەڵاتی کوردستان و لە ساڵانی 56 و 57 دەگاتە لووتکە بەڕاستی حیزبی دموکرات، دەتوانین بڵین دەنگی ئازادی گەلی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان بووە. بەڵام هەر لە دوای شۆڕشی گرانی ئێرانەوە حیزبێکی دیکە مەوجودیەتی خۆی ڕادەگەیەنێ کە ئەویش کۆمەڵە بوو. هۆکار چ بوو کە لەو سەردەمەدا گەلی کورد نەیدەتوانی بە تەنیا یەک حیزب داوای مافەکانی بکات و کۆمەڵەش هاتە مەیدان؟ دەگوترێدا ئەوانەی کە
کۆمەڵەیان ڕاگەیاند، حیزبی دیموکرات نەیتوانی وەلەو سەردەمەدا نوێنەرایەتی گەلی کوردکە و هۆکاری ڕاگەیاندنی کۆمەڵەشدەوەدا بۆ کە چینێکی خوێندەوار هاتبوونە مەیدان کە جیا لە باوەڕی نەتەوەتی باوەڕیان بە بابەتی دیکە هەبووە کە زۆر سنووردار نەکرێتەوە. ڕای تۆ لەو بارەوە چییە؟ ئەگەر ئەسنادی کۆنگرەیەکی کۆمەڵا و هەروەها لەگەڵ ئەو کەسانی کە کۆمەڵەیان دامەزران قسە بکرێ بە تایبەتی نەوارەکانی کاکفواد گوێبگرێ، لە ڕاستیدا ئەوان لەژێر کاریگەری شەریفزادە دابوون، لەژێر کاریگەری بزوتنەوەی 46-47 بوون و تەنانەت ناوی کۆمەڵەشیان وەکو بۆیە هەڵبژار، چونکە کۆمەڵی ژێکا بوو دەیانویست تەداعی کۆمەڵی ژێکا بکرێ. دەواقع کۆمەڵە لەو کاتە ئەتوانین بڵێن باڵی چەپی حزبی دیموکرات بوو و هەر لەو سەردەمەدا یعنی لەو سەردەمەدا کە کۆمەڵە دامەزراوان پێیان وایە لە دەوری 46 و ئەوانە کۆمەڵەیان دامەزراندووە، حزبی دیموکرات دوو باڵ بوو، باڵێک بە ڕێبەرایەتی دکتۆر قاسملو و شەریفزادە و موعینی کە باڵی چەپی حزبی دیموکرات بوو، باڵێکی دیکە کاک ئەحمەد تۆفیق بوو کە پێی وابوو دەبێ شۆڕشی ڕۆژهەڵاتی کوردستان تەعتیل بکرێت تا شۆڕشی ئەیلوول و بەڕێبەرایەتی بارزانی سەر دەکەوێت. بەڵام لە ڕاستیە حزبی دیموکرات بەڵێ ڕاستە حزبی دیموکرات نەیتوانی بوو کە ئەو خەڵکە جەزبی حزبی دیموکرات کا و زۆتر کۆمەڵەش و خۆتان نەزانن زۆتر لە ناوچەی جنوب ئاسەری هەڵدا و حزبی دیموکرات کادری بە توانای نەبوو کە ئەو کۆمەڵە خەڵکە کۆبکاتەوە. من پێم وایە ئەگەر حزبی دیموکرات ئەو کێشە ناوخۆییانەی نەبووایە و دکتۆر قاسملو بیپەرژایەتە سەر ئەوەی کە کادر پەروەردە بکات بۆ جنوبی کوردستان، ئیمکانی هەبوو کە کۆمەڵە نێتە ئاراوە، چونکە لە دیارە کۆمەڵە چەپڕەوتر بوون لە حزبی دیموکرات. بەڵام دکتۆر قاسملو ئەو توانایی هەبوو کە ئەوانە جەزبی حزبی دیموکرات بکات، بەڵام بەداخەوە ئەوان دوور بوون لە یەک و لە بینی دکتۆر قاسملو ئەوانە چاوپێککەوتنێک نەبوو تا کەونە ژێر کاریگەری حزبی دیموکرات و ئەوان پێیان وایە کە کۆمەڵەکان پێیان وایە کە دامەزرانی کۆمەڵە زەروری بوو. دیارە کۆمەڵی سەردەمی کاکتوار لەگەڵ ئەو کۆمەڵی ئێستا زۆر فەرقی هەیە، چونکە ئەوان بە تەواوی باوەڕیان بە ماپەکانی گەلی کورد بوو، بەڵام دواتر بە هاتنی ئیتحادی موبارزان وە سەهند بۆ ناو کۆمەڵە لە ڕاستیە کوردایەتی و باسکردن لە کورد و ماپەکانی جۆرە عیبەی لێ هات بوو و قسەکردن بە فارسی تارانی بوو بە مۆد لە ناو کۆمەڵەدا. و ئەتوانین بڵێم پاش کاکفواد و بە دامەزرانی حزبی کۆمونیست کۆمەڵە لە ئەهدافەکانی خۆی جودا بووە. من بوونی کۆمەڵەیەکی کۆمونیست بەڵام باوەڕی بە ماپەکانی کورد بێ لەو سەردەمە بە زەروری دەزانم بۆ ئەو سەردەمە و هیچ کێشەیەکی تێدا نییە و ئێستاش ئەگەر کۆمەڵە بگەڕێنەوە سەر ڕیشەکانی خۆیان پێم وایە کارێکی باشەکەن و من پێم وایە تەعددی حزبی حزب لە کوردستان شتێکی باشە. بەڵام بەو مەرجێی کە ئێمە لەسەر حەداقلەکان لەوەی کە ئێمە لەسەر هەندێک شت کۆک بین، یەکێ ئەوەی کە هیچ حزبێک هێزی چەکداری نەبێت، هێزی چەکدار مڵکی خەڵکی کوردستان بێ، هەموویان باوەڕیان بە مافی دیاریکردنی چارەنووس هەبێ، هەڵبژاردنێکی پاک و خاوێن لە کوردستانە بێتە ئاراوە لە هەموو شار و گوندەکانی کوردستان، خەڵک بتوانن نوێنەرەکانی خۆیان بنێرنە پارلمانی کوردستان و پارلمانی کوردستان حکوومەتی کوردستان تەشکیل بدا و پارلمانی کوردستان ڕاپرسیەک ئەنجام بدا کە گەلی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان چییان دەبێت. لەو سەردەمەدا حزبی دیموکراتی کوردستان ئێران و کۆمەڵی زەحمەت کێشانی کوردستان نەیانتوانی سەرکەوتوو بن لە گفتوگۆکانیان لەگەڵ نوێنەرانی تاران لەگەڵ ڕژیمی کۆماری ئیسلامی. لە ماوەی 40 ساڵی ڕابردوودا بەردەوام کورد باسی دیالۆگ دەگەڵ کۆماری ئیسلامی دەکات. پێت وایە کێشەی کورد بە دیالۆگ دەگەڵ کۆماری ئیسلامی چارەسەر بێت؟ من پێم وایە کۆماری ئیسلامی و نە تەنیا کۆماری ئیسلامی، تورکیەش و سوورییەش و سەدام حوسێنیش هیچ کاتێک بەڕاستی ناتوان ناو گفتوگۆوە، چونکە واقعیتەکەی ئەوەیە هێزی ئێمەی کورد ئەوە نییە کە ئەوان ناچارکرد. سەدام حوسێن لە ئاخرین لەحزەشا گفتوگۆی لەگەڵ مام جەلال و کاک مەسعودا ڕەت کردەوە. ئێستا سوورییە کە کورد ئێستا لە سوورییە بەهێزترە لە خودی ڕژیمی بەشار ئەسەد، بەڵام حازر بە گفتوگۆ نییە. لە ناو تورکیەدا، تورکیە وەختی کوشتا ئینتخابات و ئەردۆغان بوو بە دیکتاتۆر، وازی لە هەموو شتێک ناو کوردی سەرکوت کرد. بەڕای من ئێمە ئەبێ ڕەخنەیەک بگرین لە خۆمان لە 40 ساڵ لەمەوە پێشە. ئێمە لە کوردستانە سێ تەوژمانە بوو. یەکێ ئیسلامی سیاسی بوو بە ڕێبەرایەتی کۆچکردو و کاک ئەحمەدی موفتیزادە، ئەوی دیکە کۆمەڵە بوو، ئەوی دی حزبی دیموکرات بوو. موفتیزادە پێی وابوو کە کۆماری ئیسلامی دەوڵەتێکی ئیسلامییە و کوردستانی ژەبێ بە ئیالەتێک لە دەوڵەتی ئیسلامی و سەرۆکی ئەو ئیالەتەش دەبێ بە کاک ئەحمەدی موفتیزادە. لەواقع کاک ئەحمەدی موفتیزادە
فریوی کوماری اسلامی خوار تناند خوی باسکال نوارکا کمن گوم لیبوا دلی کاتک خمینی لا کاتک لا نوفلوشاتو بو راگاندیاوی در دکر توهینی دکر با اصحاب كاني في غمر وكو مثلا حزتي عمر وحزتي عثمان وحزتي ابو بكر وامانا من هاتم اصلاح ما كتبوا هو خلق لقال انقلاب بكري يعني تماشا ساديه من سنه توج ما كيدر كومالا بوكا كومالا بس لو كركا لكردستان وشورشي كريكاري صادر كان بو هموجي يعني لما لخيالات هذا الجيان الواقع بين ترين لا ينش حزب ديمقراط وبلام همو امانا نانتواني هالبجارنيك كان اما ما وی دو سال هندی شون مثلاً پیام بله سالی شصت و پنج و چهار و آوانه اصلا بکن گیراوه اگر لبیرد بیه یا مثلاً نوستو تا سالی شصت و حاوت وشت و آوانه بدست حزب دموکرات او بود. بله من نمان تو اینی راپرسیب که نمان تو اینی پارلمانی کردستان تشکیل بین. اول رخ نیه که نمرک اکتیفوری به حیله اکتیب که دگرد دلیم زمینه آماده بو اما زیادتر ل چند برابری خاکی لبنان خاک من بدست او بود بله نمان كردي اعتماد ومتمانه من بملته كمان نبو كملته كمان كشينا والناشور اگر هات باي انتخابات كان كردايه دولتي ديموكراتيكه تشكيل بدايه من بيوايا او خلقه دفاع الى كردستان غير وباساني كوماري اسلامي نيتواني او كردستان داگير كاتو بويا اما كو تجربه ديتال كلا راسيا شكست من خوارد امام يمش يمش كست ما قال لو تجربة طالة ودبيت إما أو تجربة كارنب نكينا وإما بتواني بريك كردستاني تشكيل بدين هذي بيش مرجم عن يك بخين وبرنامج بو رجلات كردستان بنوسين كتاستا ننسراوا برنامج أو بيت كهيج هذي حقيقية و يكلاي كرنا وإما الملاني سياسي دس بو تشك ببعد وما في دياري كرني شارنوس برسمي بناسين و برسمي بناسين كخلق حق يعني برلماني كردستان تشكيل بدن وام حزبانه ببن بحزبي سبيل و دستاودست كرني دستالات روب دا اگر ايما لو ازمونا شكس خواردوا كهمان بوا كالقوار نقرين و ازموني لي فيرنبين لراسي دا دتوانين برين كهلاكان من دوباره دا كينو و ناتوانين ما فيك بوغا لكمان بدس بياني باشا لدو اتسل سال دا جلکاري روشلاتي كردوسان و بو دوخي كا استا حزب كاني تيدايا كدا بينين بسر حزب ديمقراط بسر دولان و كومالا بسر سيلان و هنده حزب سر مخلوق فازيش بو روشلاتي كردوسان هيا لدو امتسل سال حزب كان نيان تواني و ازمون يقور بگرن كا بسننا او بره كردوساني كتو باسي ليو داكي والا يستنى واندي هاوكاري حزب كاني روشلاتي كردوسان هيا من براي من كاري كي باشا بلام یکی شهای لو نودی ها و کاریا یکی جوی ک نهاتون پلتفرم بنوسن یعنی بلن اصلا ما فی کرد ما فی لکیوی سمت یکی شهای گفتمانی معنی آخر با فدرالیزم حل نبی کردستان تو اگر ملتی تربوچی اتی ولی گو ملتی کی ترا شراکت کی آخر بوم نبی لکم فارسی یزد و کرمانش شریک بمن نوت میه گاز میه دام داریم هیا کشتکالی باش میه بو ابی شریک بمن لگو کسی که دهان سالم داد چه سینه تو؟ اما دبیت مانیفستیک منوسین. آو مانیفستا قبل سر بنیادی ما فسرش تکانی گلی کردی. و کشایی که تری تاکتیکی که اما همانه آواه که همو حزب کانی دعاده کن که اما حزبی جورین. ولی واقعی کردستان اما نزنی که حزبی جوریه. چون که تو اما لناو خاکی خومنانین و لباسورا جیر مفروضه. مثلا حزب دموکرات پیوای که او حزبی جوریه کاملا پیوای اما دیار نخر و هچلا و گنج لگل آواه اما نزنی دیار من رنگ نظری تایبتی خوام مبه کم پیوای خلق لگل بزوت نوی نتو خوازانه چون کمونیسم براسیش کسی خورد و بلام اگر تو لناو گرپانی خبرت کعبی همو حزب کم باید در دکوه کجنه وزنی یعنی باش اگر هزی پیش مرگی کردستان بیه که مثلا گه حزبی دموکرات 2000 چکداری هبی کاملا 100 چکداری هبی تر وقت کاملا ناچار به پایبند بی تر بالاخره زور به فرماندهان حزب دموکرات بل ناتو شوایه هسه مثلا ناتو آیا ولاته کی و کو نورویج کمل لی درجیم لګل امریکا یک سهم یعنی لایبرات کنی ناتو انا خیر یک سهم یعنی بو اگر عمل ګورپانی مبارزه کا بوینایا هر حزب بو در دکوه کو وزن وسنګ چونه هسه حزب چوک کانش دعاده کنا لن خیر یم حزب دموکرات پیگو پیگمان زیاتره. بویا
اما تقريبا لحالتي كي انتزاعيا يعني شورش كمان حالتي كي انتزاعي بيات وهو دليلك شيء دقرت هو بو حاليك حزب كان من نزيك سي صالة مبركد يعني شاخكاني كردستان يعني جهشت و رويان كردا كمبكان لباشوري كردستان بلام استاش بيويستا كا مانيفيست بنوسن حزبي هزا شكدارا كان يعني تي كلب كان هو بلين بدن با قالي كرد كا لعيان دادا هلب جهدني ديمقراطيك بريوبان كشي كي ديكا هي مثلا نسا كومالي كاك عبدالله مهددي وشخصي خوي لا لكوبونوية كايا چی گزاری پیدالن شورای مدیریت گزار دایا دیکھ شورای مدیریت گزار یعنی دوی گزاری جمهوری اسلامی بو دولت یکی مثلا دیموکراتیک اما مدیریتی بکرد دیکھو خلقی کرد که عبدالله مهتدی حال نبجاردو منی جوکو تحکی کرد خو من حال نبجاردو و ایم اجازه و گزاره نادین در رجلات کردستان یعنی حزبکانیش اگر اجازه بدن گلی کل اجازه و نادا گزار بکره بدو با حکومت یکی دیموکراتی مثلا سلطنتی ايما ما في دياري كني شهر ونص معناه ودا بيت خلقي كرد بريال لما في خوي بالذات ويما اجازه نادي واويك لو كشانيك كبراسيلنا حزب كان هيا مثلا حداك باسي قفتو قودا كازيات باسي اصلاح طلبي كحزب ديمقراط دجي اصلاح طلبيه نتشود انا وشورى مديريه الجزار كومالاي املا هلنا وشورى مديريه الجزار كاك عمري كدانيه يا مثلا كومالاي كاك عبد الله كاك ابراهيمي علي زاده و بدو بال بالی که پی خوش لگل پک کوک جا که هم نوایی و اطلاف پیک بیانی بشه که پی خوش لگل کمونیستی کاریگری که پیشش دستن سرلیش شوا و لاروپا کوتون لگل هوا یعنی اما که شکان معنی براستی یعنی نوع سرلیش شوایی هیا بویا دبی ساق بینه و لپیش پلاتفورم بنوسین و مانیفست بنوسین لناو ناوندی هاو کاریا بویا اگر تو های بد بین بناوندی هاو کاری که عبدالله حقی نبچه لشورای مدیرتی گزار لگل کرکی او کابره عبدالله که کشتیان نظر نوی چه لبیرم نماوانا اوکی شریعت مداری لگل کروی شریعت مداری او بپاری کرویشا برای وده چه حقی نی او کار بکا یعنی تو چون بنماینده ایم بی کرده او کارکی اما تو ما نکرده بنماینده و که عبدالله متدی تنان نماینده حزبی دموکرات حزبی کوملاش نیا حتی ناو خودی کوملاش رگ اگر هنده بکر گش پرسی بکر رنگا زور بی قبولی نبی و او چند لعنتی کمالی پیشش لعنتی کمالی سکه عبدالله اساساً قبولیه. بوی او کیش کار معنی ما دبید دنبنشین حسب بر پرسیاری تیپ کن و هزی پیش مرگ معنی خن و پلات مانیفست یک بنویسیم با ما فکری کرد. او اختبی خن بر چای خلق و خلقی روناگیر و فعالی سیاسی و هنرمند و همو او ذخیره معنویانی اما هی پرسورابا عنیش بکن و اشتیک به کجل قبولی کجل قبولی بیا وقت کجل دیت پشتی و امکانی سرکوتنیه هر برنامه هر مانیفستیک اگر خلقی لگل آن بیه شکست خوا و اما بوی شکست من خورد لراسیدا لبرنامه کن من خلق من لگل آن بود یعنی خلق من نه ناو وضعیت سیاسی که ابی خلق بیانی تناو هاکیش سیاسی کن و هست با بون که کارگر فن باسی نودی ها کارید کرد ناوندی هاوکاری است دولانی دموکرات و دولانی کمالتی دا برزارم پیشتر سازمانی خواتشان دا گل بو دبینین اما جشت پیکر که هر حزب لای خوی و وکو استراتیجیش سیاسی پیوندی لگل اپوزیسیونی سراسری و هندگ زیار مثلا وگا اما جشت پیکر که عبدالله مهتدیوان لگل اپوزیسیونی سراسری لگفتوگو دان حدر بزور پیدا گره لسر گفتوگو دیالو لگل کمار اسلامی اولا شو حزب دموکراتی کردستان ایران بطنیا خواتی سکداری را گاندو و بناوی راسان باشن لناو ناوندی هاوکاری حزبکانی روشلاتی کردستان او هاودنگی بونیه بونه اتوانن پیک هاوکار بکن لسر وشتان نصر بنو بو هر کس در للای خوی بریار داداد والله راسی که من اگادار نیم چون که من اگاداری او گفتو گوانه نیم بلا من لناو او ناوندی هاوکاری حزب دموکراتی کردستانی ایران تایید دکم چون که یک باوری به اصلاح طلبینی نچود ناو شورای مدیریت گذار و بخوشی و پیشمرگی که زوری شد و نو حزب دموکرات و راسان برای من برنامه که گرنگه چون که ایما لهر حالت یکا هزی پیشمرگه من پیویسته و اگر هزی نظامی من نبید هزی که توکمی پیشمرگه من نبید در راسی داده دوره نین بایا هر حزب دموکرات بو هوی او که کومالش کومالکانش هندی که هزی یعنی هر دو کومالکی که عمر و که عبدالله هندی هزی یعنی لوی هی دیار بخوانی پیشمرگ کانی حزب دموکرات بخوانی شهید که حزب دموکرات که کادی خوب پکا کنه ایش اجازه بده
یاره به هاوکاری جمهوری اسلامی بلان پک کبو درکوت ک حزب دموکرات حزب کریشه ناو خلکایه و خوشبختانه پاشک شیم کرد جاو هزا توتالیترانه اگر هزا یم پی نشان بده پاشک شد کن و برای من دبیت ام حزبانه مثلا خبات خو بسوتو به مجاهدین خلکاو بلان مثلا ک حسین یزدان پنا نازانم که شی چه لګل ناوندی هاوکاریم په معنی حزب دموکرات که شی هبه پم باشه همو حزبکان دیار اوانی شیزه کی باش یان هيا بلان زوتر دفاع یان له باشور کردو او دفاع یان کاوان کردو یان له باشور برای من پیروز بلا میتر خو باشور که شکی حل بو د توان له حزب دموکراته راویش کن اوانیش بین لوی قرار بگیرن و یم دبیت یک شت بزنین که فدرالیزم له ایران هیچ وخت سر ناگیره چون که فدرالیزم گشه و تکامل تدریجی دموکراسیه چون له ولات یگا که هیچ دموکراسی کی ته دانیه فدرالیزم جګړه ام قصه فارس کارت کاملا درسته ام جا له ایران ترکیه فارس بلوچ ترکمن هيا حتی گیلانی کان تالش یکان مازندران یکان لنا اون شاب زوت نو نتوی سریال داوا و امه کی شی نتو کان به یکی شو معنی بو اگر خلای کی قدرت بو شای کی د سال له ایران روبدا بدونیایی و بدونیایی و هیچ هیزګ ناتوانی ایرانی یک پارچه درست کا و هوکاری او یک در روسیا زلیزکانیش پشتیوانی لایم ناکن بشه که اوه که پیان خوش ایرانی که یک پرچه ها به لبرانبر بلوکی سونیه. یعنی اوه لستراتیجی هم امریکا تا استش هم اسرائیل. تو تماشا که اسرائیل پشتیوانی لکرد لباشور ها که بنام هیچ وقت پشتیوانی لکرد لرجالات ها که. اوه در گرهت اوه که اسرائیل گمارو دره و با ولاتانی عربی و اسلامی سنی که زیادتر له 1 میلیاردن بلهم شعکان 2300 میلیون بویا بونی ولاته کی یک پارچو بهز بو او بالانس بنفع اسرائیل بونکی گرینگا بلهم استدیار ولاتانی عربی تو زګل اسرائیل زګونه تو رنګ له آینده دا او هکشه ګورانی بسره بیت باشه که اگر فنا مشد به بابتی که زور گرین کرد که هر حزبی استلالای خوی کرده که سر رای وی که نواندی هاو کاری شه هنده اگر حزبه کن لنه او نوانده دن نین لاغر هر گوران کاری اگر ایران و لروشلاتی کردستان اگر حزبه کن بو برو دوخی که استاتی دن بگرن و چرو دادن؟ والله من پیموه اگر با نا آماده یو بگرن و وزیدی زور خراب رو ادا من پیم خوش لیره باسی سناریو بکم که احتمالی زور او سناریو به من اگر تماشات هم کرد به لم آخرانه و پککه هم نوایی که باشی لگل ایرانه هیا و من پیم وای اگر خلای قدرت لروجلات ها به پادگانه کن دست پککه و دراسی ها پککه بوی بپارزه و امکانی هیا هزکانی باشوری کدوستانی دستی تیور بند وای او دو دانه چند دانه کومالا ممکنه کشان به یک هوا بی دو دانه حزب دموکرات اگر یک نگرنه و ممکنه کشان به یک هوا بی و من پیما تراجیدیه که زور خراب رو ادا لروجلاتی کردستان و زور خطرناک بیت او حالته که پیش بیت بوتی پکه که دتوانه مترسی به بوده هدوی روشات کردستان والله من پیم وایا مسئله که اوه که پکه که هاو پیمانی استراتیجی ایران هم چکوه لسوری شا هم هاو کاری لگلا کرد و لباشوری شا هاو کاری لگلا کرد اما هاو پیمانی استراتیجی هم لبرچی هاو پیمانی استراتیجی چون که دجی ترکیه عضوی ناتویه ایران دجی ناتویه و همیشه وکو ورقه کی فشار لسر بزرگ نوای کرد ولی سر ترکیش بکاریه ناو، یعنی ایران بکاریه ناو. پس ایران دست برداری پکک نبود. لسوری شبیلی من که لپیش خلق با آلای کردستان و راپرینیان کرد. لون خلقی نتو خوازی رجوع بول که بلام پادگان کنیان چول کردند بدست پکک او ازش قامش رو هر هنی تدایه هر سربازی بشه حزبی بعثی تدایه. وی پکک خوی آماده کردو با کاری که و پکک آماده او کار بکنه یعنی جمهوری اسلامی به پارزه و اما نوع همه هنگیشی تی ده لگل روسیا لگل بشار اسد ده واقع او هلالی شیعه یا او بلوکی روسیه یا سوریه یا حشت شعبیه ایرانه و بوی او شتروه ده من یوادارم پکک خیانتی کیوانه که دیاره یما او قبول ناکن لپکک به هیچ شیوه یعنی حزب دموکرات او قبول نکا و من پیم وای او ناتوانن حزب دموکرات هم وقود نداره لانی کم
هدوای حزبەکان پێشبینی وەها حاڵەتێکیان کردبێت لە داهاتوی ڕۆژهەڵاتی کوردستان کە پەکەکە دەست بەسەر شارەکان دابگرێت؟ بەڵێ، من پێم وایە هەست بۆ مەترسیە دەکەن و هۆی بەشێک لەوەی ئەوەی کە نزیک بوونەتەوە لە یەک ئەو مەسەلەی بەڵێ بەباشی هەستی پێ دەکەن و ئێستا شتێک بڵێ مەسەلەن پەکەکە لە مەریوانە لە داڵاهۆ و لە زۆر شوێنە لە کۆساڵانە بە ئاسانی لەوێ هەیە و تەنانەت تەدارکاتیشان لە ئێرانەوە دێت. سبب پێم خۆش نێ باسی کەم تەنانەت ناوی ئەو کەسانەش ئەزانم بکە بە ماشین و غەزاین بۆ دێنە هەر خەڵکی مەریوانە بەئاشکرامە زۆر ئاشکرایە. ئەو پەیوەند بەڵە ئەو پەیوەندی نێوان پەکەکە و کۆماری ئیسلامی لە مێشت ساڵە هەیە، بەڵام هەڵوێستی ڕەسمی حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان هەڵوێستێکی ڕوون نییە بەرامبەر بە پەکەکە، هەتا ئێشتا لەو بارەوە هەڵوێستیان نەگرتو. بۆ وەڵای پێم وایە هەڵوێست نەگرتنەکەیان بۆ ئەوەیە کە پێیان خۆش نییە کە کێشە دروست بێت، چکە پەکەکە ئامادەی شەڕە، هێزێکی باشیشی هەیە، تەدارکاتیشی لە ئێرانەوە بۆ دەکرێ و چەکی پێدەدرێت لەیان رووسیە و لایەن ئێرانەوە. زۆتر هەست بە بەرپرسیارەتیە کە شەڕ هەڵنەگیرسێ. ئێمە پێمان خۆش نییە شەڕ لەگەڵ پەکەکە بکەین، بەڵام پەکەکە حەقی نییە لە ڕۆژهەڵاتی کوردستانە لەسەر یەک بەست خاکی ڕۆژهەڵاتی کوردستان بەبێ هەماهەنگی لەگەڵ حزبەکانی کوردستانە بکات. یعنی حەقی ئەوەی نییە بەڕاستی. یعنی ئەگە ئێستا حزبی دموکرات هاتایە لقێکی دروستکردایە لە تورکیا لە باکووری کوردستانە، پەکە لێ قبول نەکرد، نەخێر قبولی نەدەکرد. پەکەکە دروست بوو هەموو حزبەکانی تەفرەتوو ناکرد، هەمووی ترۆر کردن. چۆتە ناو گوندەوە لە کتێبەکەی مێژووی پنگر، مێژوویەک لە پەنگری جەمیل بایەکە هاتووەکە مناڵی سەربێشکەشیان کوشتووە، هەموو حزبەکانیان تارومار کرد. هەندێک لە حزبانە نەتەوەی بوون، هەندێکیان لەسەر کۆمونیستی بوون، بەڵام پەکەکە هێزێکی تۆتالیتەرە و پەکەکە فەقەت زمانی هێزە زانێ، وەک جمهوری ئیسلامی چۆن زمانی هێزە زانێ. بەڵام من پێم وایە ئەگەر پەکەکە پێداگری زیاد لە حەد بکا، زمانی هێزی لەبەر بەکاردەێنرێ و ناچار بە پاشەکشە بێ. پەکەکە هیچ پێگەیەکی ناو ڕۆژهەڵاتی کوردستانە نییە و ئەوەی کە لەگەڵ کۆماری ئیسلامیایە بە تایبەتی ئەو خەڵک ڕەفاندن و باج لە خەڵک وەرگرتنە، پەکەکەی لە بەرچاوی خەڵک لە ڕۆژهەڵاتی کوردستانە خستووە. تا بەش کاک عرفان، ئەگەر ئەم بابەتەی کە تۆ باسیەوە دەکەیت پێشتریش لەگەڵ هەندێک کەسایەتی باسمان کردووە دیارە ئەو بابەتە، ئەوان پێشبینیەوە دەکەن ئەگەر پەکەکە لە شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان حضوری هەبێ و هێزی چەکداری هەبێ، بیانوێک دەداتە دەست تورکیە بۆ ئەوەی دەستێوەردانی سەربازی بکە، نمونەی شتێک لە شێوەی ڕۆژاوای کوردستان لە ڕۆژهەڵاتی کوردستانیش دووبارە بێتەوە. بۆەوە لەگەڵ مەترسیە دەبێت چ بکرێ بەڕاستی بۆ ئەوەی حاڵەتێکی یاو پێشنێ. لێرە نوکتەیەکی زۆر جالب هەیە، ئەگەر لەبیرت بێت چەند ساڵ، دو ساڵ لەمەوبەر نیروێکی زۆریان لە موکریان و لە ناوچەی تەرگەور و مەرگەوە هەبوو، ئێستا بە خاطری ئەوەی کە تورکیا اختاری پێداون هێزەکانیان لەوێک شەکشاندوتەوە بۆ جنوبی کوردستان لە مەریوان و لە داڵاهۆ و لە کۆساڵان و لە منتەقی هەورامان و شاهۆ ئەوانەن. ئەوە دیارە بە فشاری تورکیا و بە هەمانگی ئێران و تورکیا ئەو کاریان کردووە. ئێستا پەکەکە چونکە فشارێکی نظامی زۆری لەسەرە بە تایبەتی درۆن هێزەکانی بۆ ئیستراحەت دەهێنێتە ئێرە، دیارە هەم تورکیا ئاگادارە هەم ئێران ئاگادارە، بەڵام تورکیا پێی وتووە کە نابێت لە ناوچەی ئازەربایجان بن. چونکە بەداخەوە پێشبینی ئەوە دەکرێت ئەگەر بۆشایەکی هێز بێتە ئاراوە، احتمالی زۆر هەیە کە تانکەکانی تورکیا بێنە ناو ئورومیە. ئەوە مەسلەیەکی گرنگە کە ئێمە بێ بە حساسیتەوە لەگەڵ یا بەرخورد بکەین و پەکەکە بەباشی ئەتوانێ بیان و بەدەست تورکیەوە بە تورکیا بدات واردی ئەو قەزایە بێ. حزبەکانی ڕۆژهەڵات ئێمە وایە ئاگاداری ئەم شتن، بەڵامی تر ئێمە وەکو حزبەکانی ڕۆژهەڵات کێشەمانەوەیە کە لە ڕاستیە لە باشوورە گیرمان کرد و باشووریش بەداخەوە یەکدەنگیەک لە باشوورە وجودی نییە و باشووریش لە پێگەیەکی لاوازایە نسبەت بە پێش 2017، بۆیە ئیتر ئەو کێشانە بەڕاستی وجودی هەیە. بەڵام من پێم وایە کە بەم ئاسانی جمهوری ئیسلامی ناڕوخێ، من شەخسی خۆم پێم وایە بۆ ئەوەی گۆڕانکاری لە ئێرانا ڕوو بدات تەنیا لە یەک حاڵەتیشە گۆڕانکاری ڕوودەدات، هێرشی سەربازی ناکرێتە سەر ئێران. تەنیا ئیمکانێکایە ئەوەیە کە بە بۆنەی هەژاریەوە خەڵک بڕژێنە سەر شەقامەکان بە تایبەتی لە شارە گەورەکانە. ئەم پرۆسەیەش ڕەنگە 3 تا 5 ساڵ تول بکێشێ. بەڵام من پیشبینی ئەوە کەم کە شرایطی بێتە ئاراوە بۆ شایەکی دەسەڵات بێتە ئاراوە و ناچار بێ ڕۆژهەڵاتی کوردستان بەجێ بێڵێ و بێ حزبەکان بە تایبەتی حزبی دیموکراتی یەکگرتووە بێ دروست ببێ و بێ بەرنامەیەکی تەواوی هەبێ بە هەماهەنگی لەگەڵ حزبەکانی ترا ئەو ناوەندی هاوکاریە فعال بکەن و هێزێکی هاوبەشی پێشمەرگە پێک بێنن بۆ ئەوەی بتوانین وەکو ئەو ئەزموونە تاڵەی کە لە 40 ساڵ لەمەوبەرەوە هەمان بوو دووبارە نەبێتەوە.
لسی سالی رابردو دا لباشوری کردستان حکمرانی شی کردوی هیا که دو حزبی بالادست پارتی و یکیتی و حکمرانی لباشوری کردستان برای و دبن کاریگری کانی باشوری کردستان لسر حزبکانی روشلات و لسر بزوتنوی کل روشلات کردستان سبون لراسی دا بونی دولتی باشوری کردستان لبراسی اعتباری کی داو بکرد بیجگل همو او حالو پلانی که هیا اویا کستاتوی که بو کرد و کرد لباشوری کردستان با وجود همو حلقانیم که کردیان توانیان اداره نشان بدن که تنیاه نقطه یک لروجلاتی ناوراستا که امن لحال حاضر کردستانی باشوره به طیبتی شاری هولیر اما زور زور گرنگ با ولاتانی اروپایی و اوان اسای اعتمادیان با وحی و کرد لسوریه شروی نشان در لروجاوی کردستان که اتوانن لبرانبر تروریزم اسلامی بوستن ام وستان لبرانبر تروریزم مسئله تناهی و امنیت زور زور گرنگ با روجاوی وی او قازانجه قازانجه کی تری وای خلک کی زول در رجلات کوردستان ول وی کار دکن یا مثلا ام معنی خزم کسمان ببینین د گرین او خزم کسمان دل وی باشور یک تری د بینین او وخت زانکو هيا هزي پيژمرګه هيا تان دازه مسلې کورد جیا او تو او همو میدیاه او تم یک دنیا رخنان لسره بلم بګشتي اگر تماشا کی یو کو تاریخ تماشا کی گورتین دسکوت یک ککل سالی اخره بدیهی ناو بلام بدا خوا کشو گرفتیان زوره بلام شانسی که هنائی ناوه که دولتی بغدا خوشبختانه لاوازه و شعکان بایک و ناکوکن و وزه ایرانش خرابه برو خرابیه رو اگر بیتو ایران بروخه من پیمو ای وزه کرد لباشور زور باشتره بی و کرد لباشور توانن کنترولی جاری کتر کنترولی کرپش بکنو اگر کماری اسلامی بروخه لروشلاتی کردستان شوه حکمرانی کی لشوی بشوری کردستان له اندو حزب را پیګ دهندري له باورې تو یان جواز ده من پیموانی له اندو حزب پیګ بهندري یعنی چوکه حزب له کردستان اما پر حزبی معنی ممکن حزب دی کجراب گندري من پیمو دولت کی زور ائتلافی ده به بلان پیمو حزب دی مکاګورت حزب ده به له روشلاتی کردستان و یما بهوی اویل رجلات کودسانه پرسونل کی زور معنی مهندس او پزشکو تکنوکراتی زور معنی اگر بیت حزب کان کلق له معنی ور بگرن یما توانین ولاته کی پیشکتو بنیاد بنه لا رجلات کودسانه هنده کسایتی له خو رجلات کودسان باز لا د مزرندن حزب کوردی دکن جارو برد بینین حزب کان کسایتی کان له دنیا مجازی پرسی حزب کوردی له رجلات کودسان د نه ګورو لگل کسایتی که روشلاتی کردستانش که قسم کردوها برای گرتوی کرد دلیه ما ام دعوی ما نرسته حزب دولتی ایران کردوها و رنگ بمزوانا حزب چی کردی را بگینده را گیندنی حزب چی کردی لروشلاتی کردستان توارتیوی کمار اسلامی لبرشوندی کرده ده بید؟ پیمانی اجازه هم پیمان چون که چندین ساله اول برابر انتخابات این دوباره بو گرم کردنی بازار انتخابات و کارده کن من مخالف دامزانی حزب کردینیم بلام نبره یک گرتوی کرد نه هیچ حزب یک حقی نیه سودا بسر ما پکان گلی کرده بکن برای یک گرتوی کرد توانی حزب روز که بلام ایم رگی پی نادین بلا کرد ایرانی اما یک نه توانی سودا بسر ما پکانی کرده بکن و او نوینری کرد نیه هیچ حزب نوینری کرد نیه را پرسی نشانی دا که خلقی کرد چیه نوی بویا برای من کمار اسلامی جازه و نادات و اگر اجازه حزب یک بدات بو گیر شوینی و من تنانت یم وای بو گیر شوینی اجازه نه دک کومار اسلامی زور لو لا واسطه ک اجازه درست کنی حزب بچ ک اجازه درست کنی حزب با کوردستان به به هزاری شی بده به بلوچ شی بده به عربی شی بده بو یم پم وای هر بو گرم کنی بازار انتخابات هم و برای کردو یا گرتوی کوردی جدو دستندسه کن مستقیما دک شورای امنیت ملیه لاو کاریدان و مستقیما اطلاعاتی میکنم قرار نجاره ناو بینم و زودتر اوانن که ام دنگویان پره پیددن و لراسی دا کمک با کمار اسلامی کن و داوال خلق کن که دنگ بدا و خلق تشویق کن که بازار انتخابات گرم بیه ایتر ام جاره اگر اوان داوال خلق کن دنگ بدا براسی ضربه کی زور لکسایتی خویان اگر هیان بیه دادن چون که ایتر جمهوری اسلامی دوای کرونا و دوای ام کارسادانه که بسر خلقی نه هیتر پیم وایا تنانت حیوان و پشیل و مشککانی ناو ایرانش معهد جمهوری اسلامی هن ناسی اماجد با
پێش بینی مە تەفسیردارە کرد کە لە ڕۆژهەڵاتی کوردستان لە ئەگەری ڕوخانی کوماری ئیسلامیدا لەوانەیە ڕوو بدات. جگە لەو بابەتەی کە ئاماژەت پێکرد حضووری پەکەکە لە شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان دەکرێت گەلی کورد ڕوبەڕووی چ جۆرە مەترسیەکی دیکە بێتەوە لە ئەگەری ڕوخانی کۆماری ئیسلامیدا. وەڵای ئمە چەند چەند پرسی زۆر گرنگمانەیە کە مەسەلەی کرماشان و ئیلام و لۆڕستانە ئەوە کێشەیەکمان لەو بەشایە کە ئێمە نفوزێکی وامان نییە لەوێ نازانین بەرەو کوێ دەچێت هەندێک لە حزبە سەراسەریەکان نفوزیان هەیە موجاهیدین بڕێ نفوزی هەیە جەبهەی میلی بەڕێ نفوزی هەیە مەسەلەی دیکەمان ئورومیەیە سەلماسە خوویە یعنی ئەو دوو مەسەلە ئەم شمال و جنوبە گەورەترین کێشەی ئێمەیە من پێم وایە بە تایبەتی مەسلەی لۆڕەکان فوق العادە گرنگە ئێمە لە حاڵەتێکا دەتوانین سەرکەوی من لۆڕ بە کورد دەزانم بەختیارەکانی شەر بە کورد دەزانم چکاوان کوردن بە پێ مێژوو بە پێی زمان خۆشیان بڵێن کوردین هەر کوردن یعنی چونکە کوردبوونی ئەوان بە تەواوی مسلمە بۆ من بەڵام ئەگەر بێت و ئەوان خۆیان بە کوردیش نەزانن ئێمە دەبێ فدراسیۆنی لەگەڵوانە پێک بێنین ئەگە کورد و لۆڕ بەیەکەوە یەک بگرن دەبنە هێزێکی گەورەوە سەراسەری زاگرۆس بەدەستەوە دەگرن تەنیا نقطەیەکی بچووکە کە توانین بڵێن عەرەبی تێدایە ئەوەش کە عەرەبەکان باز دەکەنەوە ئەهواز عەرەبە و نازانم ئەندیمەش عەرەبە و ئابادان عەرەبە وانییە عەرەب لەوێ کەمینەیەکەوە زۆربەی هەر زۆری ئەو ناوچانە لوڕن بۆیە ئێمە بە فدراسیۆنێک لەگەڵ لوڕەکانە پێک بێنین چکە ئەمە لەگەڵ تورکەکانە پێم وانییە بتوانین پێک بێنین چکە لوڕەکانیش تورکەکان سعی دەکەن لە عەرەبەکان و لە لوڕەکان نزیک ببنەوە ئێمە دەبێت لە لوڕ لە عەرەب و لە بەلوچ نزیک بینەوە لەگەڵ لوڕا کێشەمانە یەک نەتەوەین لەگەڵ عەرەبا هیچ کێشەیەکمان نییە تەنیا لە ئیلام و تۆزی خاکی مشتەرەکمان هەیە لەوێ ڕەنگاوان ئیدعایەکیان لێ کەشتێکی زۆر گرنگ نییە لەگەڵ بەلوچی شا هەل لە کۆنەوە نەتەنیا ئیختلافی ئەرزیمانیە لە کۆنەوەش هاو خەبات بووین و تەنانەت لەگەڵ مازنیەکان و تالیشیەکان و ئەوانەی شمالی ئێرانیش ئەوانیش هەسەر بە مات بوون دەتوانین پەیوەندی باشمان هەبێ لە پەیوەندی لەگەڵ تورکەکانە ئێمە دەستی هاوکاری و دەستی تەبایی و برایەتیان بۆ درێژەکەین تەبیعەتەن ئێمە لە خاکی خۆمان کە ئورومیە و سەلماس و تەرگەوەر و مەرگەوەر و ئەوانەیە ئێمە ناگوزەرێین بەڵام ئێمە پێمان خۆشە کە کێشەکانمان بە دیالۆگ چارەسەر بکەین لەگەڵ ئەوانە و واردی تەنانەت ئێتلافی سیاسیش ببین ئەگەر ئەوان لەو مەزنی خوازیە بێنە خوارەوە تۆزێک واقعی بن ئەوان ناتوانن کوردی ڕۆژهەڵاتیان بۆ قوود نادرێن وی ئەگەر مەترسی بکەوێتە سەر شمالی کوردستان مەترسی بکەوێتە سەر موکریانش وە فوق العادە گرنگە و منطقە بەر لەوەی هێزە کوردیەکان بیان هەوێ ئێتلافێک لەگەڵ ئۆپۆزسیۆنی سەراسەری پێک بێنن لەگەڵ ئەو هێزانەی کە ناوێن هەیە وە خەبات دەکەن لە چوارچێوەی ئێراندا پێویستە حیزبە کوردیەکان لەگەڵ خۆیان ساڵ ببنەوە بەرەیەکی کوردستانی ڕابگەیەندرێ خاوەنی وتارێکی نیشتمانی و نەتەوەیی بن بە باوەڕی تۆ بەڵێ دەقیقەن پێش هەموو شتێکە ئێمە پێگەی خۆمان قایم بکەین دەبێت بەرەیەکی کوردستانی یا ئەو ناوەندی هاوکاریە بەهێز بکرێت دەبێت مانیفیستێکی بۆ بنووسێ کورد کێیە مافەکانی چییە ئێمە چیمان دەوێت لە ئایندەی ئێرانە مەسلەی گشتپرسی مەسلەی دەوڵەتی کوردستان ئەوەختە مەسلەی هێزی پێشمەرگە هەموو ئەمانە یەکلایی بکەنەوە ئەمجا کە یەکلاییان کردەوە هەیەتی دیپلۆماسی مشتەرەک پروپاگەندا و تەلڤیزیۆنی مشتەرەک رادیۆی مشتەرەک دیپلۆماسی مشتەرەک و پێشمەرگەی مشتەرەکیانە بێبێ ئەوە تەنیا ڕێگەیەکە کە ئێمە بتوانین بە مافەکانمان بگەین لە ئایندەی ڕۆژهەڵاتی کوردستانەوە هیچ ئێتلا هیچ حزبێک نتوانێت لەگەڵ جمهوری ئیسلامی یا هەر دەوڵەتێکی دیکە یا ئەحزابی دیکە وتوێش بکە مەگەر لە چوارچێ ئەوەداوە شتێکی دیکەش بڵێ بمە حزبی سەراسەریمان نییە دوو تەوژمان هەیە حزبێک مانەیە موجاهیدینە کە بەهێزترین حزبی بێجگە لە کورد حزبی ئێرانە و تەوژمێکی دیکەش ساندن تەلەبەکانن کە تیفی گوستردن و هێشتا کۆ نەکراوەتەوە کۆمونیستەکان و جەبەی میلیش بە تەواوی شکستی خواردووەن لە واقع ئێمە کوردمان هەیە سەد تەڵەبمان هەیە کە لاوازن و موجاهیدینی خەڵقمان هەیە من پێم باشە کە موجاهیدینی خەلق خودمختاریشی بە ڕەسمی ناسیوە من پێم وایە باشتر وایە کە زۆرتر لەگەڵ موجاهیدین ئەمە نزیک بینەوە چونکە موجاهیدین هێزێکی واقعیە و نفوذێک و لابیەکی زۆریشان بە تایبەتی ئەو کۆبوونەوەکەی ئەمریکاتان بینی یا ئەو کۆبوونەوە گەورانە کە دەیبینن یا ئەو سیاسەتمەدار و کۆنگرسمان و ئەوانە قسە دەکەن لە کۆبوونەوەکانە ئەوە نیشان دەدا کاچێ هێزێکیان هەیە هەم پارەیەکی زۆریان هەیە هەم هێزێکی هێزەکان لە ئەلبانیا ئامادەیە و تەشکیلاتێکی گوستەردەشتیان هەیە ڕەنگە وەکو نفوذێکی زۆر بەربڵاویان نەبێ بەڵام حزبێکی ئەتوانین بڵێن حزبێکی ئاهانینن حزبێکی زۆر پتە و گەورەن بۆیە ئێمە دەتوانین لەگەڵ موجاهیدینە ئێتلاف ساز بکەین بەڵام دەبێ وریای موجاهیدین بن کە یەکێک لە نوقاتێکە مجاهدین نفوذی تدائم منطقه کرماشان و لورستان و منطقه بختیاریه
حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە ڕووی گوتاری سیاسی دابەش بوون بەسەر فدرالی خواز و سەربەخۆیی خواز. ئەم دوو گوتار سیاسیە لە داهاتوو زەرەری نەبێ بۆ خەڵک بۆ بزوتنەوەی کول لە ڕۆژهەڵاتی کوردستان شەڕ و پێکدادان ڕوونادا لە نێوان ئەو هێزانە. من پێم وایە گوتارەکە کێشە نیە، دەبێ هەموویان چ سەربەخۆی خوا چ خود مختاری خوا چ فدرالی خواز دان بەوەدا بنێن کە ئەگەر هاتوو ئێران ڕووخە ئێمە گشپرسیەک ئەنجام دەین. ئەگەر لەسەر ئەوە کۆک بن لەسەر گشپرسی هێزی پێشمەرگە و هەڵبژاردنی ئازاد و دموکراتیک بۆ پارلمانی کوردستان و پارلمانی کوردستان دەوڵەتی کوردستان پێکبێنێ ئەو کاتە کێشەیەکی ئەوتۆ نابێت لە جیاوازی گفتمان یا جیاوازی بەرنامەی سیاسی. زۆر باشە، ئەگەر بابڵێن ئەو پێشنیاری ئێوە بێتە گۆڕێ، حیزبەکان حتمەن دەبێ بگەڕێنەوە بۆ ڕای خەڵک و ڕاپرسی بکرێ لە بەڕێوەچوونی وەها ریفراندوم و ڕاپرسیەک دەبێ. داهاتووی ڕۆژهەڵاتی کوردستانیش یەکلایی بێتەوە دیسان بگەڕ خەڵک ڕای خەڵک وەربگرین بۆ مابەتە کە خەڵک دەیانەوێت لە چوارچێوەی ئێراندا بمێننەوە یان دەیانەوێت وڵاتی سەربەخۆی خۆیان بێت. بەڵێ دەقیقەن، گشپرسیەکە ئەبێ بۆ ئەوە بێ، بەڵام یەک شت هەیە هەبێنەتەوە خوازان و سەربەخۆی خوازانیش لەو تەلەڤیزیۆنانەی کە بە پارەی خەڵکی کوردستان و بە سامانی سروشتی کوردستان دادەمەزرێ دەبێت سەربەخۆی خوازانیش مافیان هەبێ پرۆپاگەندە بکەن و لانی کەم 6 مانگ وەخت بدرێ بە هەموو لایەنەکان، کۆمونیستەکان، نەتەوەخوازەکان، فدرالیستەکان و سەربەخۆی خوازەکان پرۆپاگەندە بکەن و هەڵبژاردنێکی خاوێن بە چاوەدێری ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان بەڕێوە بچێت. لە حاڵەتێکی وادا من دڵنیام کە کورد لە ڕۆژهەڵات دەنگ بە سەربەخۆیی دەدات بە زیاتر لەوەی کە لە باشووری کوردستاندایەن. جا حزبەکانی خۆمان یەک کێشەیان هەیە، دفاعیان لە سەربەخۆیی لە باشووری کوردستان کرد، بەڵام دەفاع لە سەربەخۆیی لە ڕۆژهەڵاتی کوردستان ناکەن. ئەوە پێک ناکۆکی و تەناقوسە. ڕۆڵی کوردانی دیاسپۆراچیە بۆ دروستبوونی ئەو هاودەنگیە و یە گوتارییە بۆ داهاتووی ڕۆژهەڵاتی کوردستان؟ پێم وایە کوردانی دیاسپۆرا دەتوان ڕۆڵێکی گرنگیان هەبێ لەبەرەوەی ئەو کوردانی کە هەمانە زۆربەیان خوێندەوارن یا ئیدامەی تەحسیل دەدەن یا دەرسیان تەواو کردووە و هەروەها ئاشنان بە تەکنۆلۆژی. مەسەلەن ئەم بەرنامەی کە جەناب دەیکەی ڕەنگە زۆر خەڵک زیاتر لە بەرنامەی حزبەکان گوێی بۆ بگرێ، ئاگادارن بە تەکنۆلۆژی. وڵاتانی دیموکراتیکیان دیوە، سیستەمی ئەم وڵاتانەیان دیوە، دەتوانن خەڵک لەم سیستمانە وەربگرن بۆ ئایندەی کوردستان. من پێم وایە ئەبێت دیالۆگێکی دوولایەنە لە نێوان حزبەکان و ئەلیتی کورد، چ ئەوانەی وەکو من ئەندامی حزبن، چ ئەوانەی ئەندامی حزبن پێک بێت. ئێمە سێ گۆشەیەکمان هەیە. ئەم سێ گۆشەیە ئەگەر لە پەیوەندیەکی هارمۆنی و دیالکتیکی پێوە نەبن، ئێمە زەرر دەکەین. حزبەکانن بە هەموویانەوە نابێ بڵێن ئەمە بچووکە ئەوە گەورەیە، هەموو ەبێ بخوێنرێتەوە. ئلیتی کورد هەموو بێ بخوێنێتەوە کۆمەلگا، دەبێ پەیوەندی و پەیوەندیەکی دیالکتیکی و ئۆرگانیک لە بینی ئەم سێلایەنە ئابێ بۆ ئەوەی ئێمە بە مافەکانی خۆمان بکەین. زۆر سپاس دەکەم کاگرفان پرسیار زۆر ماوە، بەڵام کاتی بەرنامەکەمان ڕوو بەتەواو بوونە. 15 دەقەمان بەردەست ئەگرمەوەی و سێداخە 15 دەقەی کۆتاییدا قسەیەکتان مابێ لەسەر کۆی تێبینی یەکتانە بێ لەسەر کۆی گفتوگۆکە یان قسەیەکی گرنگتانە بێ بۆ کۆمەڵانی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان. زۆر سپاس کاک جەماڵ گیانیش، سپاسی جەناب تەکەم. وڵا تەنیا قسەیەکم ئەوەیە کە هەموو ئێمە چ وەک کۆمەلگا، چ وەک حزبەکان و چ ڕووناکبیران و خوێندەوارانی کورد دەبێ هەست بە بەرپرسیارەتی بکەین. دوای 40 ساڵ ئیمکانی زۆری هەیە کە دەرفەتێکی دیکە بۆ کورد بێتە ئاراوە. هەموو لایەکمان دەبێ هەست بە بەرپرسیارەتی بکەین، دەبێ واز لە مەزنی خوازی بێنین، دەبێ واز لە یەکتر نەخوێندنەوە بێنین، دەبێ حزبەکانمان یەک بگرنەوە. هەردوو لایەنی دیموکرات پێویستە یەک بگرنەوە، لایەنەکانی کۆمەڵە پێویستە یەک بگرنەوە و ئەو دیالۆگە لە بینی کۆمەڵگا، ئلیت و حزبەکان بێتە ئاراوە و مانیفیستێک بۆ ڕزگاری کوردستان بنووسرێ و هێزی پێشمەرگەی کوردستان یەک بخرێ و تەلەڤیزیۆن و مەنبەعێکی تەبلیغاتی یەکگرتو و دیپلۆماسیەکی یەکگرتوومان هەبێ کە بتوانین لەو دەرفەتە خەڵک وەربگرین. و هیوادارم کوردەکان و حزبەکانی باشووریش دەستێوەردان لە ڕۆژهەڵاتی کوردستانە نەکەن و هیوادارم کە پەکەکەش تووشی خیانەت نەبێت، چونکە ئەگە خۆی ببەستێتەوە بە کۆماری ئیسلامیەوە ئەویش وەکو کۆماری ئیسلامی دەڕوخێ. زۆر زۆر سپاس بۆ ئەم گفتوگۆیە. زۆر سپاس بۆ بەشداریت کاگەرفان ڕەهنموو نووسەر و هەڵسوڕاوی سیاسی. زۆر سپاس بۆ ئێوە، شەرب ژیم.